بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على حبیبنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. بابەتێکی زۆر گرنگ، بابەتێک کە ئەبێت زۆر بە وردی، زۆر بە ژیرانە هاوسەنگیەکەی ڕاگیرێ لە دنیایا، ئەویش بابەتی دەستبڵاوی و دەستنوقاویە. چۆن ئینسان بتوانێت لە بەینی ئەم دوانەیا کە خوای گەورە زۆر بە تەوازون باسێکا فەرمێ ولا تجعل یدک مغلولە الی عنقک ولا تبسطها کل البسط فتقعد ئەکەویت. ئەها وتمان پارە مایەی ڕاگیرانی ئینسانە. کەواتە ئەبێ ئەم پارەیە بە شێوەیە مامەڵەی لەگەڵا بکرێ کە نە ئینسان ئەونگە دەست بڵاو بێ هیچی بەدەستەوە نەمێنێتەوە، نە ئەونگەش دەست نوقاو بێ پارە تەنها لای خۆی گیر بخوا و عاسی بێ و کەس ئیسفادەی لێ نەکا. بۆیە خوای گەورە کە باسێکا فەرمێ والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما ئەوانەی کە ئەبەخشنەوە ئەونە نابەخشنەوە کە دوایی هیچ بۆ خۆیان بەجێ نەیەڵن یاخود ئەونە دەستیان بنوقێنن هەتاوەکو کەس ئیسفادەیان لێ نەکات. ئینسان خۆشەویستەکەم ئەوەی کە ئینسان تیا ئەبا بە تایبەتی لە زەمەنی ئەمڕۆیا بابەتی ئیسرافە. ئیسراف چییە؟ ئیسراف بریتییە لە سەرفکردنی پارە لە هەر شتێکی بێهودەیە بەس ئەوەیە کە حەزی لێیەتی. بەداخەوە ئێمەش بووین بە موستەمەعێکی موستەهلیک، بەس بەکاربەرین، ئەچین حەزمان لە هەر شتێک هەبێ، وەڵا ئەو cover ی مۆبایڵە جوانە، وەڵا ئەو خواردنە خۆشە، وەڵا ئەو جیازە بۆ ماڵەوە، وەڵا ئەو ئەساسە، وەڵای ئەوە لەگەڵ قاتەکەمایە ئەو جووتێ پەڵاوەش، ئەو جووتە، یەعنی وات لێ دێ ئەونە شتەکەی کە سەیرەکەیت لە ساڵێکا جارێ بەکارێ نەهێناوە، بەس حەزەکەی هەوبێ. تەزبیحە ڕێکخستووە، مەدالیایە ڕێکخستووە، جلوبەرگە، عەترە، هەر هەمووی لە ماڵەوە داتناوە بەبێ ئەوەی کە. ئافرەتیش کە ئەچێتە بازاڕ بە هەمان شێوە. هەرچییەکی حەز لێ بێ ئەیکڕێ. وەڵا ئەمە جیهازی خۆ زەعیف کردنە. ئەچێت لەو سەری شۆشتەر کۆنتۆڕڵ ئەکڕێ هەموو شتێکی کردووە بە کۆنتڕۆڵ، دانیشە قەڵەوەکە ئەنجا جیهازەکە. چوار جار ئەو جیهازە بەکار نایەنێ. حەپێکە دوو جار لێ ئەخوات و بەکاری نایەنێت و بەجێ ئەڵێ. خۆشەویستان ئەمە هەر هەمووی ئەچێتە بابی ئیسرافەوە. ئیسراف هەر شتێکە کە ئینسان بیکڕێ و ئیسفادەی لێ نەکا، جێ نەگرێ. یەکێ لە پیاوچاکان ئەفەرموێ، هەر شتێکە، هەر پارەیەکە سەرف کرێ جێ بۆ دینەکەت نەگرێ. ئینجا بزانە سبحان اللە چەند ئەچینە مەحزورات و خەتی سوورەوە. ئەی تەبذیر چییە؟ تەبذیر ئەوەیە کە لە حەراما پارەکەت بڕوا. ئەگەر یەک دینار، یەک فلس، یەک سەنت بەی بە جگەرە ئەچێتە بابی تەبذیرەوە. بۆ؟ چونکە ئەمە شوێنی نەگرتووە. وەرەقەیەکی قومار بۆ مناڵەکانە بکڕی لە ماڵەوە داینیت ئەمە تەبذیرە. چونکە تۆ دیسانەوە دووبارە تووشی حەرام بکردن جگە لە ئیسرافەکەی. کەواتە ئەم دوو بابەتە ئەبێ زۆر ئاوڕی لێ بەینەوە خۆشەویستم چەند شتمان هەیە لە بازاڕا بەس کڕیومانە لە ماڵەوە دامان ناوە ئیستاکێنە دوو پونمان بۆ ناکات بەکاریشمان نەیەناوە ڕزیوە کۆن بووە expire بووە بەیانیە بێ فڕێشی بیت چەند کەسمان ئاواین هەموو ئەو پارەیە کۆبوایەتەوە ئیستاکێنە چی بۆ ئێمە ئەکرد ئیشێکی زۆر گەورە و کەلێنێکی زۆر گەورەی بۆ پڕەکردینەوە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێت، کلوا واشربوا وتصدقوا والبسوا غیر مخیلة ولا سرف، ئەفەرموێت بخۆن، بخۆنەوە، لەبەری کەن، بەڵام با خۆ بەزلزانین و وەڵای قاتێکم هەیە یەکجار لەبەری کردووە. وەم ئیسرافیشی تیا نەبێ دە قاتێ هەیە نازانی کامیان لەبەرکەی نازانی چۆن لەبەرکەی بیرێ نییە کەی لەبەرە کردووە ئەگە بە سەحابەکانە بچینەوە کە لە کاتێکا شەهیدە بوون جل و بەرگ و کفنەکەیان هی ئەوە نەبوو کە سەری پێداپۆشێ و قاچیشی بگرێتەوە تۆزێک شەرم لە خۆمانەکەین یان ئیستاکەنە لەوانەیە مسلمان هەبێ لەسەر ئەم زەویە نان نییە بیخوا من و تۆ کە لە کاتێکا زۆر جار دەعوەتەکەین چی لەسەر ئەو سفرەیە بەجێ مێنێ دوو کەس بانگکەین نانی 20 کەسەکەین زۆر جار ئەژڵین وەڵا بابەتەکە دەعویە خەڵکمان کۆ کردۆتەوە ئیفتار سائیمەکەین و خەڵک بانگەکەین و مامۆسایان و دوعات و ئەو هەموو خواردنەی کاکرێتە ناو تەنەکەی خۆڵەکانەوە باوەڕم پێ بکەن ناکرێتە گەروی هەژارەکانەوە بزانە چەند موسڵمان هەیە ئەمڕۆ پێویستی بە نانێکە پێویستی بە ئاوێکە پێویستی بە یارمەتییەکە. زۆر گرنگە کە ئەم بابەتە وەکو خۆی خۆشەویستەکەم حەقی پێ بدرێ، چونکە بابەتی ئیسراف بابەتێکە بەداخەوە ڕەگی داکوتیوە. بۆیە هەر لە زەمەنی کۆنەوە ئەها قالوا یا شعیب. اصلاتک تامرک ان نترک ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء؟ ئەی شوعەیب ئەوە نوێژەکەت ئەمرت پێ ئەکا کە ئێمە وا بکەین واز لە دینی باوباپیرانمان بێنین یاخود دەستمان نەچێتە پارەی خۆمان یا نەزانین پارەی خۆمان پارەی خۆمانە ئەو ئەن نەفعل یەعنی ئەوان داوای ڕەهاییان ئەکرد لەوەی کە پارە سەرف کەن لە کاتێکا شوعەیب نەسیحەتی ئەکردن ئەم پارەیە ئەبێ لە شوێن و جێگەی خۆیا بەکار بهێنرێ ئەگەرنا هەر کاتێک ئینسان بەم ڕۆحیەتە مامەڵەی نەکرد بەڕاستی ئەو کاتە پارەکەی بە هەدەر داوە و لە قیامەتیشا لەسەر پارەکەی محاسبە ئەکرێ چۆنە پەیا کرد و لە چیا سەرفت کرد. ئا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ ان اللە حرم علیکم عقوق الامهات دوایە فەرمێت وکره الیکم قیل وقال وکثرة السؤال واضاعة المال خوای گەورە پێی ناخۆشە وتی وتی مەکەن لە بینی یەکتریە و زۆر پرسیاریش مەکەن و پارەش بە هەدەر مەدەن پارە زایع مەکەن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمرمان پێ ئەکات کە ئەم پارەیە ئەبێ لە شوێن و جێگەی خۆیان بەکار بهێنرێ. بۆیە کەسانی کە دەستیان بڵاوە هیچیان نابێ بە هیچ. کوردیش هەروا ئەڵێ ئەڵێ سەبری عاشق و پارەی دەست بڵاو قەرار ناگرن بیشیان خەیتە داو. کێ سەبری نییە؟ سەبری عاشق. عاشق سەبری نییە وەنیە؟ بۆیە ئەڵێ سەبری عاشق و پارەی دەست بڵاو قەرار ناگرن بیشیان خەیتە داو. پارە خەرجکەی ئەبڕێتەوە بە خەرج نەکردن کۆ ئەبێتەوە. ئەلێ جیا لە شوێنی سەختا ئەمێنێتەوە. پارە ئەبێت کۆی کەیتەوە بۆ ئەوی کە بزانی لە چیا سەرفی ئەکەی نەک کۆکردنەوە بۆ کۆکردنەوە بێ نەخێر پارە نابێ بخرێتە دڵە وەکو باسمان کرد پارە ئەبێ لە گیرفانا بێ بەڵام بێ لە شوێنی خۆشیا بەکار بێ بەڵێ کە بە ڕۆژ کە بە ڕۆژ چرای نەوت بسووتێنن لە تاریکیدا دۆشدا ئەمێنن. توو خوایە چەندمان هەیە ئیستاکێنە کە ئەڕۆیتە ماڵەوە گڵۆپی ماڵەکەی هەمووی ئیشەکە. سپلیت ئیشەکە زۆپا ئیشەکە. ئێمە مۆسیمێکمان نییە دڵمان خۆش بێ بڵێ وەڵای تر الحمدللە لەمانە نەجاتمان بوو. ئەمڕۆ سپلیتەکە گەرمیەکەی ئەکوژێنینەوە ئەیخەینە سەر ساردەکەی ئەڵێن وەڵای تر گەرمە. ئەی ناتوانین مانگێک بەبێ ئەمە بژین؟ بڕۆ ئەوروپا لە ژوورێکی گەورەیا یەک گڵۆپی هێناوەتە خوارەوە ئەمە هەموو ماڵەکەیەتی. نە چاوی عەزێتەیە نە گیرفانی عەزێتەیە. ئێمەش هەموو شتێک لە ماڵە ئەبێ بسووتێ تەنانەت سابوونی ماڵەکەشمان ئەبێ بخوسێتەوە. وەڵاهی خۆشەویستان چوومەتە وڵاتی تیجاری ئاوا کە ئیستاکەنە لەوانەیە دووەم هێزی سەربازی بێ لە هەموو عالەمە دوو دوکانی هەبووە لە تەنیش یەکەوە کە چوومەتە دوکانەکەی تری تاریک بووە ئەم گڵۆپەی کوژانەوە بووی کە بێ دوکانەکەی ترم پیشان بە. کە گەڕاوینەتەوە سپلیتەکەی ئەونە ئیش پێ نەکردووە تا فێنکم بێتەوە. خۆی لەبەر گەرماکە دانیشتووە لەبەر عەرەق بۆی کە تاقە سەرف نەکا. ئێمەش زۆر جار هەر بیرمان ئەچێت تەوافەی سەربانەکانمان بگرینەوە ئەم ئاوە بە هەدەرە ڕوات. زۆر جار لە ترافیکێکی بەسیتە ئەزانی دوو دەقەیە تاقەتت نییە سەیارەکەت بکوژێنیتەوە بانزین سەرفەکە جگە لەوەی ئەم هەموو دووکەڵ و پیسیە چێ بەسەری خەڵکە. بەڕێزەکانم ئیسراف هەر ئەوە نییە تۆ پارەیەک سەرف کەی نەزانی چۆن سەرفە بێ زۆر جار تەلەفۆنێک تۆ بەدەستەوە نازانیت دوو سیم کارتت هەیە هەردووکی ئینتەرنێتی تایە هیچیشیان پێویست نین 24 سەعات تۆ لە موئەسەسەکەی خۆشت و لە ماڵەکەی خۆش تا ئینتەرنێتت هەیە بزانە مانگانە وەرە ئەمانە کۆکەرە بزانە چییە کات بۆیە بەداخەوە ئەمانە کە ئەڵێین هەمووی لە ناخی خۆمانا هەیە و گەر ئەم پارەیە کۆکەینەوە بزانە لە ئەخیرا چیەکە ئەڵێ کە بە ڕۆژ چرای نەوت بسووتێنن لە تاریکیدا دۆشدا ئەمێنن حەز ئەکەی دووربی لە گێرە و کێشە وەنیە هەموومان واین وەنیە حەز ئەکەی دووربی لە گێرە و کێشە ئێ بەقە بەڕەکەی خۆ پێ ڕاکێش سبحان اللە ئەم پەندانە چەند لە دینەوە هەڵقوڵاون چەند جوانن چەند دەقیقن چەند وردن بۆیە خۆشەویستەکەم ئەم بابەتە بەجێ نایەڵم هەتاوەکو هەمووتان لە ناخی خۆتانە وەعدم نەیەنێ ئەگەر دینارێکتان لە گیرفانتان دەرکرد لە حساب بانکیەکەتان دەرکرد لە ڕەسیدتان دەرکرد ئەگەر شوێنتان بۆ نەگرێ سەرفی بکەن بیهێڵنەوە بیهێڵنەوە لە ماڵەوە سندوقێک و قاسەیەکی بۆ دروست کە دوای بزانە چیەکە دوای لە ئەخیری حەلقەکانە پێتان ئەڵێم لەم پارەیە چی بکەن. بزانە چی کۆبۆتەوە. هەر بڵێ وامزانی خواردم، وامزانی کردم، وامزانی هەم بوو. وا بکەن دوایی پێتان ئەڵێم لە چ پرۆژە و لە چ شوێنێکا ئەمە بکەن ڕەسیدێک بۆ دنیا و بۆ قیامەتی خۆتان. کەواتە ئەمە کێیە؟ ئەمە دەست بڵاوە. لە مقابیلا چی هەیە؟ دەست نوقاو. مناڵ کە لە دایکە بێ ئاوا دەستی ئاوایە. ئەی کە مرد دەستیشی ئاوا. ئەی لەو بینەیە بێ دەستی ئاوا بێ. دەستی طبیعی بێ. ئەبێ دەستی کراوە بێ، نوقاویش بێ، بۆی کە بتوانێ ئەو تەوازون و هاوسەنگیە ڕاگرێ. بەڵام لە هەموو شتێ خراپتر ئەوەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ، شر ما فی الرجل شح هالع و جبن خالع. سبحان اللە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەچێ بۆ مەدینە ئەفەرمێ ئەی جەماعەتی ئەوس و خەزرەج کێ برا گەورەتانە؟ فەرمی پێغەمبەری خوا جدی کوڕی قەیس. کردومانە بە برا گەورە و بە سەرکردە و بە گەورەی خۆمان. علی اننا نبخله زۆر پیاوی چاک بەس تۆزێ ڕەزیلە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمێ وأي داء أدوى من البخل. ئینجا نەخۆشی لە ڕەزیلی و لە چروکی خراپتر هەیە لە دەستنوقاوی خراپتر هەیە فەرمێ نەخێر ئەو فڵان کەس براگەورەتان نییە یەکسەر براگەورەکەیان بۆ گۆڕێ ئیکا بە سەحابەیەکی تر نایانێ قبوڵ ناکا ڕەزیل بەرپرسی مسلمانانیش بێ چکە بۆ ئەوەی کە پارەی گرتەوە ئەو کێشەیە لە میلەتا دروستەکە کە کە بینیمان و کە ئەشی بینین بۆیە ئەبێ سەرکردە بەخشندە بێ، گەورە بێ، دڵی گەورە بێ، دڵی واڵا بێ، لە خۆی و دەمی ماڵ و مناڵی عەبدولعەزیز، عومەری کوڕی عەبدولعەزیز بگرێتەوە بیدا بە خەڵکی، نەک بە پێچەوانەوە. بۆیە ئەفەرمێت شر ما فی الرجل شح هالع، خراپترین شت لە پیاوە چییە؟ شح، گەورەترین دەرەجەی ڕەزیلییە. هالع ئەڵێ ئەو پارەی ئەو مەتعەمە بایی چەند بوو یعنی تر تووشی هەلعێکە بێڵێ جڵتە لە دووشتی ئاوایە باوکی من تۆ بۆ دنیاوی ئاوا بە کۆڵتە مناڵێکە دەستیاوەتە شتێ لە مارکێتێکا فەقیرێک هاتۆتە بە دەرگاکە و بۆ دنیا و لێ بۆ بەهین موئەسەسەیەکە هاتۆ پرۆژەیەکی خێری پێ دەسی ئیتر خەوی لێ ناکەوێ باشم بۆ چیان بۆ اینجا چییە لە شوێنی خۆ شح هالع وە چی؟ وە جبن خالع ئینسان کە ڕەزیل بوو ترسنۆکیشە بێ سبحان الله بۆ چکە بۆ پارەکەی ڕەزیل بێ بۆ گیانی دوو ئەونگە ترسنۆکە وە جبن خالع یعنی دڵی خەڵکە ئەڵە ئەڵێ بەخوا دڵم هەڵکەنرا لە شوێنی خۆی ئەو نە خەمی پارەکەی بێ و دوو ئەو نە خەمی ژیانی بێ ئەو دوو ئەونە ترسنۆک بێ بۆیە بەڕێزەکانم خوای گەورە فەرمێ ئەم ڕەزیلی لە هەموو کەسێکا هەیە بۆیە فەرمێ ومن یوق شح نفسه ئەم ڕەزیلیە لە هەموو دڵ و دەروونێکا هەیە بۆیە خوای گەورە فەرمێ ومن یوق شح نفسه ئەوەی دژایەتی ڕەزیلی دڵی خۆی کا فأولئک هم المفلحون سبحان الله ئینسان وا دروست بووە قل لو انتم تملکون خزائن رحمە ربی ئەگەر ئەم هەموو کەونە بێ بە ئاڵتون و بووی بە ئەڵماس و بێ بە پارە و بیدەنە دەستی ئێوە اذا لامسکتم خشیە الانفاق دەسەگرنەوە نایەن بەکە سبحان اللە بەخوا ئەڵێ بوجەکە کەمە پارەکە کەمە معاشەکە کەمە بەش ناکا بەخوا هەر ئەومە بێ هەر تۆنی کاکە خەڵکی تریش داوام لێ یەکە اذا لامسکتم خشیە الانفاق خەمی ئەوەتان ئەم پارەیە کەم نەکا خەمیەوەتانە دەستان نەچێ بەڵێ بۆیە الشیطان یعیدکم الفقر ئەم ختوکەی هیچی شەیطانە نەکەی نەبەخشی ماڵ و مناڵی خۆت خۆت ئەوە بەخشی نایەتە شوێنەکەی هیچی پێ نامێنێ دوای فەقیرەکەوی خەڵک گاڵتەو پێکەی چی نەکەیت شەیطان یعیدکم هەر دەسەبەی بۆ پارەکە کورە با کورە کورە دەستم مەگرە با بیەم ڕێ بەخوا دەست دەرنایەنی کورە واز نە ها گیر گیر بۆ تەواو نایەتە دەرێ ئەمە شەیتانەکەی تۆ بە دڵێکی سافەوە دەسە برد بەچی و ناڵێ سبحان الله ئەم گیرفانەش ئەومە لە شوێنی سەختایە لە شوێنی وایە دانراوە ئەلێرە و لە پشتە و لە هینەوە پڕیشمان کردو لە گیرفان بەڵام دەستیشی بۆ نابین لە کاتی زۆر ناچاریانە بێ ئەها خوای گەورە فەرمێت چی؟ ئەفەرمێت. واللە یعدکم مغفرە منه وفضلا. ئەوە شەیتان وتی چی؟ وتی نەیبەخشنەوە فەقیرەکەون. ئەی خوای گەورە؟ کۆرە وتی بیبەخشنێتە شوێنەکەی خەمتان نەبێ. ئەی من لەسەرەوە ڕازق نیم؟ خەمتان نەبێ ئێوە بیبەخشن ئەی خەمە شوێنەکەی وەعدی یاوە. دوای فەرمێ چی؟ ها سەیری دوای دیقەتی ئەم ئەم دوو ئایەتە بن چەند جوانە. فەرمێ الشیطان یعیدکم الفقر ویأمرکم بالفحشاء والله یعیدکم مغفرة منه وفضلا. بەدوایە فەرمێ یؤتی الحکمة من یشاء. الله فەرمێ بەس پیاوی دانا لەمە تێگا. خوای گەورە دانایی و ئەقڵ ئەبەخشێ بە کەسێک کە بزانێت چۆن مامەڵە لەگەڵ ئەم پارەیە ئەکات. ئاەتەکە ڕێک بەدوایەتی ئەوەی کە ئەم داناییەی نەبێ هەر کۆی کاتەوە و نەزانێت چۆنی بەخشێ ئەمە ئینسانێکی عقل نییە عقل ژیر نییە. قولێکی حەسەنی بەسریم بی زۆر پێی معجب بووم. فەرمێ ما أغنى عني مالية. کێ تەفسیری ئەم ئاەتە ئەکا فەرمێ لم أر أشقى بماله من البخيل. فەرمێ پیاو خراپ و هینم نەبینیوە ماڵوێران نەبینیوە کوڕەزیل. بۆ؟ فەرمێ عيشه في الدنيا عيش الفقراء وحسابه في الآخرة حساب الأغنياء. لە دنیاە خۆی وەکو فەقیرەژی نایخوا و نایکا و لەبەری ناکا ئەی لە قیامەتە حسابی دەوڵەمەنی لەگەڵاکرد ماوەرە بابە تۆ لای خەڵک خۆ فەقیر پیشانی مەزانی چی هەبوو ڕەسید ئەمە پارەوت ئەمە لیستت ئەمە قائیمە دەمە حساب بانکی و ئەمە مڵکت هەر هەمووی بۆی هێنە دەرەوە. سەیری ئەم قەولەی حەسەنی بەسری کەن کە فەرمێت لە دنیاە چۆن ئەژی لە قیامەتیشا چۆن محاسبی لەگەڵ ئاکرێ فەرمێ چروک لە دنیا خۆی قەمتەر ئەکا لەو لاش حیسابی دەوڵەمەنەکە. چەند جوانێ ناوێتی. بۆیە ئەڵێم کورد پەندی کوردەواری زۆر مطلع بوون بەسەر نەک هەر حەدیث و ئاەتا بەسەر قەولە بەسەر حەدیثی زەعیفە بەسەر ئەثەرا بەسەر تابعینە بەسەر شوێنەوارە هەر هەمویان ئەمە کردووە کردویانە بە پەند بۆ ئێمە جا ژیر ئەوەیە کە پەندی لێ وەرگرین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.